بەرپرسی بازنێ هەڵبژاردنەکانی هەولێر و دهۆک لەگەڵ بەشێک لە ئەندامانی سەرکردایەتی لە سەردانێکیان بۆ ناحیەی تەختەقی سەر بە قەزای کۆیە سەردانی هەریەکە لە محەممەد عەلی و هێمن تاریق و مەلا ڕەفیق زانای ئاینی و مام قادر و حاجی مەولود و حاجی محەممەدی چۆم حەیدەری و ئەندازیار دەشتیان کرد لە سەردانەکەدا وێڕای پێشوازیکردنیان لەلایەن پیاماقوڵان و ڕیشسپی و زانایانی ئاینیە و دەڤەرە دەنجی خۆیانیش بۆ سەرخستنی لیستی ١04 کۆمەڵ ئیسلامی کوردستان دووپات کردەوە. بەرپرسی مەڵبەندی 11 دەوروبەری هەولێریش دەڵێت لە سەردانەکەماندا پیاماقوڵان و کەسایەتیەکانی و دەڤەرە دەنجی خۆیان خستە پاڵ لیستی هەڵوێست و مەردایەتی. ئێمە وەکو بازنەی هەڵبژاردن لە پارێزگای هەولێر هەم بە بەرپرسی بازنە و ئەندامانی بازنە ئەمڕۆ سەردانی شارۆچکەی تەختەقمان کرد و کۆمەڵێک ماڵ و ڕیشسپی و زانانی ئاینمان بەسەر کردەوە. دیار بەوانیش زۆر بە خۆشحاڵی و پێشوازیان لێکردین و ئامادە باشیان نیشاندا بۆ دەنگدان بە لیستی ١04 لیستی کۆمەڵی ئیسلامی. جا هیوادارین ئینشاءڵڵا خۆی گەورە سەرکەوتومان بکەین بتوانین خزمەتی ئەم خەڵکە بکەین. ئەندامان و لایەنگرانی کۆمەڵ ئیسلامی کوردستان لە قەزای کۆیە و ناحیەی تەختەق و دەوروبەری بەگەرم و گوڕیەوە بانگەشە بۆ سەرخستنی لیستی ١04 کۆمەڵ ئیسلامی کوردستان دەکەن. بەرپرسی ئەنجومەنی چواری ناحیەی تەختەقی کۆمەڵ ئیسلامی کوردستانیش دەڵێت پێشوازیمان لە بەرپرسی بازنەی هەڵبژاردنی هەولێر و دهۆک و وەفدێک لە یاوەری کرد چەند سەردانیەکی گرنگی کەسایەتیەکانی ئەو شارەمان کرد. پێشوازیمان کرد لە بەڕێز مامۆستا عەبدولستار بەرپرسی بازنەی هەڵبژاردنی هەولێر و لەگەڵ یاوەرەکانی کە مامۆستا شوان ڕابەر، مامۆستا سەلیم کۆیی، مامۆستا سەعید بەرپرسی مەڵبەند هەریەکێک لەوانە ئێمە بەگەرمی پێشوازیمان لێکرد ماڵ بە ماڵ و لەلایەن ئەو بەڕێزانەوە ماڵەکانەوە بەگەرمی پێشوازی لێکراوین و بەگەرمی بەدەمانەوە هاتوون و لەلایەن خەڵکیشەوە بە هەمان شێوەن کۆمەڵی ئیسلامی جێی چاوە داواکارن ئەم لیستە زیاتر لەبەرەی خەڵک دابێ و پشتیوانیان بۆ لیستی ١04 دووپات کردوتەوە. کۆمەڵ ئیسلامی کوردستان لە ماوەی ڕابردوودا کۆچیکارێکی سەرسەختی مافەڕەوەکانی هاوڵاتیان بوو بۆ بەدەسێنانی مافەڕەوەکانیانیش دژی زوڵم و ستەمی دەسەڵاتێکی گەندەڵ و ستەمکار وەستایەوە هەمیشەش لە بەرەی شەقام و هاوڵاتیاندا بوو. لە ئێستاشدا بۆ خزمەتی زیاتری هاوڵاتیان ڕووسورانە بانگەشە بۆ سەرخستنی لیستی هەڵوێست و مەردایەتی دەکات. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی تەختەق.